بە بۆنەی جەژنی نەورۆز و سەری ساڵی نوێی کوردی، هاوڵاتیانی هەرێمی کوردستان و گەشتیاران لە کەشێکی سارددا بە گوڕوتینێکی گەرمەوە ڕوویان لە سەیرانگاکان کرد. وەڵا یاپراخمان هێناوە گۆشتمان هێناوە و ئیتر ئاوا بە عیلەی هاتوین و جەوێکی خۆش وەرەگرین و. دەست خۆشیم هەیە بۆ کەناڵە جوانەکەتان لە هەموو شوێنە ئامادەن بێگومان جەژنێکی خۆشە کوردانەیە چکا جەژنی خۆمانە و لە جەژنەکانی تر جیاوازترە و بۆنێکە تایبەتە بە خۆمان و جلی ڕەسەنایەتی لە بەرەکەین. ئەمساڵ تۆزێک جەوەکەی لەوەچێ ساردتر بێ بەڵام پار هەستەکەم تۆزێ گەرمتر بوو جەوەکە خۆشتر بوو بەڵام ئەمساڵ حەمد و سەنا بۆ خوا باشە. لەخوا بەزیا بێ. پیرۆزبایی لە هەموو گەلی کوردستان و لە ستافەکەی ئێوە و لە عایلەی خۆم و لە هەموو خزم و کەسێک بە عەمر درێژی هەموو لایەک. هیوادارم ئەم نەورۆزە بێتە مایەی خێر و خۆشی بۆ گەلی کورد بە تایبەتی بۆ هەرێمی کوردستان هیوای ژیانێکی خۆشی و کامەرانی بۆ گەلی کورد و بۆ ستافەکەی ئێوەش ئەخوازم. یاپراخمان هێناوە شفتەمان هێناوە باڵ و بێتۆ ناخۆش جا بەخۆشی بێ هەموو ساڵێ خوایە بە هەر چوارپارچەکەی کوردستان هەموو ڕۆژێکتان لە نەورۆز و خۆشیا بێ پێ خۆشحاڵم زۆر بێ. الحمدللە ئەمساڵ باشترە لە ساڵان باشترە ئەم کۆرۆنا نەگریسەمان لە کۆڵ بۆتەوە تۆزێ هەرچەند ئیستا تۆزێ لاوازتر بووە پرۆسەی مووچە و بودجە و ئەمانە بەڵام بەهەر حاڵ لە پار باشترە خەڵکی هەورامان بە خۆشی شادییەکی زۆرەوە ئەمساڵ دێنە دەرەوە. لە دوو ساڵی ڕابردوودا بەهۆی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا و قەیرانی دارایی و سیاسی، هاوڵاتیان نەیانتوانی بەپێی پێویست بچنە سەیرانگاکان و یادەکان بکەنەوە، بەڵام بۆ نەورۆزی ئەمساڵ هەمووان پێکەوە یادەکان دەکەنەوە. ئازادی هەر هەبووە بەڵام بەو شێوەی ئێستا نا چەند ساڵەی کە ئێمە ڕزگارمان بوو لەژێر دەستی بەعسا ساڵان فەرقی هەبوو جیاوازیەک هەبوو نەماندەوێت زۆر بە ئازادانە ڕێی خۆمان دەربڕی بەڵام ئێستا ئارەزووی خۆمان بە ئازادی دەردەدەین. من پەیامم بۆ هەموو خەڵکی کوردستان هەیە کە لە هەموو شوێنە سەیرانگەکانە یەکەم پاک و خاوێنی شوێنەکە پارێزن دوو دوورکەونەوە لە هەموو عساوەیەک و تون و تیژێک و دژ بە یەک عسابیان سار بێ و لە ڕێگاشەکە ڕۆشنەوە شۆفێرەکان زۆر ئاگایان لە خۆیان بێ چونکە جۆرەها حادیسەی ناخۆش بیستین لە ڕێگا. نەورۆز لە ئێوەش لە هەموو کورد پیرۆز بێ وەڵا ئیتر دوێنێ خۆمان ئامادە کرد بۆ ئەمڕۆ بۆی لەگەڵ عایلە بینە دەرەوە ماڵی برا و باوک و تر خۆمان ئامادە کرد بۆ ئەمڕۆ. هاوکات بۆ پاراستنی هاوڵاتیان و ماڵەکانیان، هێزە ئەمنییەکان لە ناوە و دەرەوەی شار و ڕێگاکان بڵاوبوونەوە و کارئاسانییان بۆ هاوڵاتیان کرد. ئێمە وەکو بەڕێوەبەرایەتی هاتوچۆی گەرمیان هەستاین بە قەدەغەکردنی هاتوچۆ بۆ ئۆتۆمبیلی بارهەڵگری گەورە و هەروەها ماتۆرسکل لە یەکەم ڕۆژی نەورۆز و هەروەها تیمەکانمان دابەش کردووە مەفارزمان، خەفەریاتمان، هەروەها ئەو کرێنانەی کە ئامادەمان کردووە بۆ حاڵەتی نەخوازراو ئەگەر هەر ڕووداوێک هەبێ خوانەخواستە. هەموو سەیرانگاکانی ئیدارەی سەربەخۆی سۆران مەفرەزەی هاتوچۆی لێیە، ئەفسەری لێیە، کارمەندەکان لە ئەرکی خۆیانن بۆ ئەوەی خەڵک دوور بیتن لە ڕووداوی هاتوچۆ و گەشتێکی خۆش بکاتن و جەنجاڵی دروست نەبێتن. بۆ پاراستنی سروشت و ژینگە، ژینگەپارێزان داوا لە هاوڵاتیان دەکەن دوای خۆیان سەیرانگاکان خاوێن بکەنەوە و لێپرسراوانی هاتوچۆش داوا دەکەن لە کاتی گەڕانەوەیان بە هێمنی شۆفێری بکەن.